مێگان بۆ دێت بەڕوبەری توێژینەوە لە پەیمانگەی ئاشتی کورد لە وااشتون دیسی سەردانی بەشی سۆرانی کەناڵی ژەنتی لە شاری سلێمانی کرد و خۆشحالی خۆی دەربڕی کە تاکەکەناڵە خسمەت بە دۆزی ژن بکات بە تاەتی ژبوو ژن. مگان بۆ دێت لە ماوەی ڕابردوودا، سەردانی باشووری کوردستانی کردووە، سەردانی ئەمجاررەشی لەهشتی ئاداردایە ئەسگەرەی کەخۆشم ژبەر هەز لەرم بە تایبەتی دو دەمە دەمەها ئاداریدا، وەک تێهشت ئادارێ ڕۆژە ژنجییهانەیە. و از یلک که فخش بوم کو درفت هبو کو از کاربم تبلی هن پیروز باهی و چالکیان هشت آداره بوم یعنی من دید کو لیفر یعنی چالکیان جنان جبو هشت آداره پر به واته بو جبو جنن باشوری کردستانه یعنی به تایبتی می تبلی چالکیه بوم اجبو برانینا ناگیهان اکارسل او ردکتور جورنال جنیالوژی. یعنی کاری وی اجبو نتن آزادی جنن کود اما آزادی جنن جیهان در روزوائی کردستان دا در باشوری کردستان دا پرمزن بو و جبر کو او یعنی شورش جن جبو جنن کردستان و جنن جیهان کار کریه ئەو فلسفەیە شوۆرەشە ژن کوردستانێ ینی پێش بکەوێت هەروەها لەبارەی بوونی کەناڵێکی تایبەت بە ژنان ئاماژەی بەوەدا کەناڵی ژن تی دەستکەوتێکی گرنگ بۆ ژنان ینی من گەلێک گەلێک خوش ژین تی دی توڕاستی بەژی هەموو جیهانەدا کانالە یەکێ من کو تەنێژ بۆ بەژونین ژن کار دەکە، هەموو ڕۆژنامەگار و پشکەشوان هەموو کەسم کودنام دکار دەکە ژنبوون ینی ژنتیە و ئەو ینی دەستکەفتیەکی گەلەکەی مەزن ژ بۆ ژنەن کوردستانێ ژ بۆ ژن جیهانەیە؟ مگان بۆ دێت بەڕۆوبری توێژینەوە لە پەیمانگای ئاشتی کورد لە واشنتون دیDC کار لە سەرپرسی سیاسی و پررسەکانی کورد لە ڕۆساڵاتی ناوەڕاست و بە تایبەت لە تورکیا دەکات هەروەها، ل کۆڵینەوەەکانی دەرباری ئەوەیە کە چۆم بەشیوێکی ئاشتی و دیموکراتیک چارەسەری کێشەکانی کورد بکرێت